ئینسان کە خەوت لاشەی زینوو بێتەوە جارێکی تر لاشە مرد. دکتۆرێکمان هەیە ناوی ئارثەرە، خۆی دکتۆری موهەندیسیە، دکتۆرە لە هەندەسەیە لە engineering ا. ئەڵێ ئەو ئایەتەی کە خوای گەورە ئەفەرمێت وهو الذی یتوفاکم باللیل یاخود دەفەرمێ اللە یتوفی الانفس حین موتها خوای گەورە ڕۆحتان ئەکێشێ لە کاتی خەوا. ئەفەرمێ جوانترین تەعبیری عیلمیە بۆ خەو لەسەر ئەو ئایەتە موسڵمانە بێ لە ئیعجازی عیلمی قورئانا سبحان اللە دکتۆرێکی بەریتانی ئیختیساس لە بواری ئیلکترۆنیاتی خۆیە ئەزانێ خوای گەورە ئەفەرمێ چی بۆیە خەو بەشێکە لە مردن بەڵام ئەم مردنەی کە ئێمە هەموو ڕۆژێ ئەیبینین و پاشان بەیانیان زینووە بینەوە لاشەمان لەگەڵیا زینووە بێتەوە. ئەگەر ئینسان نەخەوێت زاکیری لە ئیشەکەوێ، ئەگەر ئینسان نەخەوێت مێشکی لە ئیشەکەوێ، ئەگەر ئینسان نەخەوێت دڵی تێکەچێت تەنزیمی لاشەی تێکەچێ، ئەگەر ئینسان نەخەوێ ئەو ژەنگ و ژارەی لە ڕۆژا کۆی کردۆتەوە لە لاشەی دەرناچێ. بۆ ئینسانەکان پێویستی بە تاقە و پێویستی بە وزەیە کە لە شەوا کۆی کاتەوە بۆ ئەوەی کە بە ڕۆژا پێی بەڕێوە بچێ. ئەگەر ئینسانەکان نەخەون هەموو ژیان و هەموو تەنزیمی لاشەیان تێکەچێ بۆیە تۆ چۆن بە بێ ویستی خۆت ئەمری بە بێ ویستی خۆشت ئاوا ئەخەوی زۆر جار ئینسانەکە هیلاکە لە ڕێگەوە هاتووە دوو ڕۆژە نەخەوتووە ئەبینێ بەسەر کورسیەکەوە خەوی لێکەوێ خۆی حەزی لە خەو نەبوو یاخود زۆر جار کابرا سوکانەکەشی گرتووە بە حساب سیارە لێ ئەخوڕێ لە شەوێکی تاریکا وەختێک ئەزانێ خۆی یاوە بە شتێکا بۆ ئەمە خەو زۆری بۆ هێناوە. خەوە بچکۆلەکە کە خەوی مردن بوو، بوو بە خەوە گەورەکە و لە ژیانی لە دەستیا پێی تووشی حادیسەیەک و تووشی کارەساتێکی گەورە ئەبێ. چونکە ئینسان بە بێ خەو ناتوانێ بژی. خۆشەویستەکانم وەڵاهی سوێن بە خوا خەڵکانێ دێن بۆ لامان ئەلێ کاک دکتۆر وەڵاهی هەرچی لە دنیایا حەزەکەی هەمە هەرچی پارە و سەروەت و سامانم هەیە هەرچی سەیارەیە تۆ حەزەکەی لە ئاخیر مۆدیل و ئاخیر مارکە هەمە چیت بۆ بکەم چی ئەمە اختصاصی من نیە باوکی من من جەڕاحم تۆ دکتۆرێکی نەفسیتەوێ ئەڵێ دکتۆر بەس لێم بگەڕێ یەک سەعات بخەوم هەمووی تەدەمێ بەخوا بەس یەک سەعات مەجال بە بخەوم حەب نەما تاقی نەکەمەوە دەرمان نەما بەکاری نێنم خەوم لێ ناکەوێ چی بکەم خەریکە شێتە بم مێشکم ئەوەستێ لەبەرئەوە کارەساتێک هەروا ئاسان نیە تۆ ئاوا پاڵ بەیتەوە و خەوت لێ بکەوێ نا ئەمە عەمەلیەیەکە تێی ئەیەوێ بۆیە ئینسان کە ئەیەوێ بخەوێ پێویستی بە شوێنێکی هادیئە پێویستی بە شوێنێکی تایبەتە پێویستەکە ماوەیە جوڵە لاشەیان نەمێنێ پێویستەکە سەرما و گەرمای نەبێ پێویستەکە برسی نەبێ پێویستەکە میزەڵانی پڕ نەبێ پێویستەکە مێشکی ئاسوودە بێ بۆ ئەوەی کە وردە وردە خاو بێتەوە مێشک وردە وردە دەمارەکان دوورەکەونەوە لە یەکتری ئینجا ئەڵێ بخەوە کاتی خەوە کاتی ئیسراحەتە ئینسانەکە وردە وردە پاڵەداتەوە ماوەی دوو دەقە کەمتر یان زیاتر ئەچێتە خەوێکی سەتحیەوە ئەگەر دەرگایەک ئەگەر مناڵێک ئەگەر دەنگێ بێ خەبەرێ بێتەوە ئەگەر دوایی خەوەکەی قوڵ بوو تۆپ لە پاڵیا بتەقێنە خەبەری نابێتەوە بۆ چونکە خەوەکە قوڵ بووە ئەمجارە.